سن لە گومانی کافر و موشریکەکان کە دروستیەکەن بۆ دینەکەتان. سە ئینسان هەیە ئەوەندە لە گومانی کافر و موشریکە ترسێ کە ئەشی بیستێ وەرە گەڕێ لە دین. مەترسن لێیان کاکەوە هەر بووە، یعنی گومان دروستکردن لە دینا لەلایەن کافر و موشریکەوە هەر بووە لە سەردەمی رسول الله صلی الله علیه وسلم هەتا ئێستا هەر بووە. کێ یەکەم کەس وتی قورئان کەلامی ئەڵڵا نییە هی بەشەرە؟ ئەبو جەهل. ئەبو جەهل وای وت کە وتی چی؟ إن هذا إلا قول بشر، تیەوە قسەی بەشەرە. هەنێک گەڵێن وەلیدی کوڕی مغیرە بووە یەکەم مشریک کە لە سەردەمی رسول الله صلی الله علیه وسلم ژیاوە. بۆ ئێستاش کە موشریکینی ئێستا مولحیدی ئێستا بە حسابی خۆی گومانێکی زۆر بە قوت و مویمی دۆزیوەتەوە، ئەڵێ قورئان کەلامی خوا نییە، قسەی خوا نییە، منەی سەلمێنم قسەی خەڵکە. تۆ چیت چیت یعنی گەڕاویتەتەوە بۆ 1500 ساڵ لەمەو پێش، قسەی 1450 ساڵ لەمەو پێش بۆ یعنی بە حسابی خۆی شتێکی تازەشی هێناوە، گەڕاوەتەوە بۆ جاهلیەت کۆن. ئەنجا لەو کاتەشەوە ئەم قسە ئەکرێ، هیچ زەرەرێکیشی لەم دینە نایەوە، چونکە کەلامی ئەڵڵا دیارە لەگەڵ کەلامی بەشەر. لە دەرسەکانی ڕابردووە قسەمان لەسەر کرد کە کەلامی ئەڵڵا چۆن بناسینەوە، کەلامی بەشەر چۆن بناسینەوە. یعنی ئێستا ئەگەر بە وەلیدی کوڕی مغیرەت بوو تا وەرە بیسەلمێنە یا بە ئەبوو جەهلکەوە کەلامی بەشەڕە، دەی بەڵگە و چی؟ خۆ پێی نەبوو، بەڵگەی پێ نەبوو. یعنی وتی کێ باشە هی محەممەد صلی الله علیه وسلم بیسەلمێنەی محەممەد صلی الله علیه وسلم. ئەو خوێنەواری زان نەوەڵا، مامۆسای هەبووە نەوەڵا. ئەم ئەحکامە دەقیقانە لەکوێ هێنێ؟ ها نە جیهازی هەبوو، نە سۆنەری هەبوو، نە شتی هەبوو. ئەم شتانی ناوسکی ژن و لە ڕەحمیاکە مناڵە هەڵەگرێت دایکوە بۆ شێمان چۆن زانی ئەم ئاوانە و ئەم شتانی تر هەمووی بڕۆ. کەواتە ئەو هەموو خەبەری پێغەمەرانەی پێش خۆی چۆن زانی؟ خۆی سامانە بە تیشکدانەوە شتەی زانن، ئێوە چۆن زانی؟ جا بۆیە بەڕاستی ئەگەر یەکێ وتی قورئان کەلامی ئەڵڵا نییە، بڵێ کێ وتی؟ هی ڕەسوڵ الله صلی الله علیه وسلم، بڵێ بەڵگە بێنە، با بەڵگە بۆ بێنێ. بەڵگەی پێ نییە، تا بەیانی بۆ خۆی ئەم سەرۆسەنگا هیچ بەڵگەی پێ نییە کە هی ڕەسوڵ الله صلی الله علیه وسلم، بەڵکو قورئان خۆی سەلماوە کە هی ئەڵڵا جل جلاله. جا بۆی نابێت لە شوبهەی کافر و مشریک بترسی، سڵی لێ بکەیتەوە. زەلامێک خۆ مناقەشەکەی غەڵەت بوو کە کردی لەگەڵ زەلامێکی ترا، وتی گریمان هی ڕەسوڵ الله صلی الله علیه وسلم هی خۆشیەتی، وتی یەک کەسم بۆ بێنە لەسەر زەویا لەو پیاوتر بێ با من قسەکەی ئەو بگۆڕمەوە بە قسەی خەڵکی ئەو کەسەی تر. ئێ وتی کافرەکانیش دانیان پیاناوە کە رسول الله صلی الله علیه وسلم لە 100 ناودارەکەیە کە نووسیویانە یەکەمە. مایکل هارت ئەڵێ هاوتای نییە لە هیچ ڕوویەک. یعنی ئەوە قسەی کرد، خۆ قسەکەی غەڵەتە، نابێ وا بڵێ، بەس بۆ دەمکوتکردنی ئەو وتی گریمان هی رسول الله صلی الله علیه وسلم لەو پیاوترم بۆ بێنە با دوای بکەم، هەمان قسەم بۆ بێن و دوای بکەم. ئێ نییە. ئەگەر دیقەت بن حەدیث جیایە لە قورئان، یعنی رسول الله صلی الله علیه وسلم نەیتوانی وەکو خوای گەورە قسە بکە، بۆی حەدیث جیایە لە قورئان. ئەگەر قورئان کەلامی رسول الله بوایە صلی الله علیه وسلم، بوایە وەکو حەدیث بوایە، لە حەدیث بچوایە. بۆ لە حەدیث ناچێ؟ بۆ جیان؟ بۆ حەدیث ضعیفی تیا، صحیحی تیا، قورئان هەمووی صحیح، هەمووی متواترە و هەمووی قەطعیە. کەواتە قسەی رسول الله صلی الله علیه وسلم بۆ خۆی کە قسەی خۆیەتی جیایە، کەلامی الله جل جلاله جیایە. بۆیە لە شوبهە مەترسن، یعنی ئەگەر خۆشتان جوابتان پێ نەبێ، یعنی هۆشتان هەبێت، دینەکەتان کەم و کوڕیتیان نیە، ئەو ڕەخنانەی هەمووی پێشووتر لێک گیراوە جوابی هەر هەیە، بەس لەوانەیە تۆ نەیزانی. بۆ ئینسانەکان کاتێک کە گومانێ دروست دەکرێت لەسەر دین سێ بەشن. بەشێکیان پێیان ئەوترا حەمقا، ئەحمەقن، و جوهال، جاهیلیشن. هەر گومانێ دروست دەکرێت یەکسەر لە دینەکەیان وەرەگەڕێن، پێی معجب یەبن و ئەڵێن وەڵا هی خۆ ئەم دینە درۆیە. ئەم بەشی یەکەمیان. بەشی دووەمیان جوهال ولكن ليسوا حمقا، نازانن بەڵام ئەحمەق نین وەرگەڕێن پێی. کە گومانەکەیان پێ ئەڵێن، ئەڵێ من نایزانم بەڵام ئەزانم جوابی هەیە لە دینەکەمە، ئەحمەق نیم وەرگەڕێم لە دینەکەم، ئەچم فێری جوابەکەی بم. بەشی سێمیشیان عالمە. و ئەحمەقیش نییە جوابی گومانەکە ئەداتەوە توانێ گومان باتەوە. جا ئینسانی تر ئینسانە کەسە سەیری خۆی کا بزانێت لە کام بەشەیانە. خۆ گەر عالمەکەش نەبی با نەزانیش بی مهم وایە ئەحمەق نەبی هەڵخەڵەتی پێی.